پێم خۆشە باسی ئەو چیرۆکەم بۆ بکەی کاتێک لە ساڵانی عەفتاکان لە زانکۆی سلێمانی وەردەگیرێ لە یەکێک لە ئاهەنگەکان هۆنراوەیەک دەخوێنیەوە ئەو هۆنراوەیە وا دەکات لەمە و دووە هەر ئاهەنگێک بکرێتن بانکێشتت بکەن و هۆنراویان بۆ بخوێنیەوە چۆن بۆ بابەتە ئەوە سەفی لە تازە وەرگیرا بوون لە زانکۆی سلێمانی هەر ساڵێک کە ئاهەنگ دەگێڕێ لە بۆ پێ دەڵێن حەفلەت تەعارف یەکدیری ناسین و ئەوانە ئاهەنگ یەکتر ناسین تەمام زانکۆی سلێمانی قوتابی هەموو شارەکانی تێدا بوو یعنی لە بەسڕاوە بگرە تا دووهۆک بەڵام زۆر بەشی کورد ئەو کاتی ساڵی هەفتا و سێ و ساڵی 1970 کۆتایی 1970 بوو تەوان لە مانجی سێی 1970 شەڕ دەستی پێکرد جا لە قۆناغێک بووین سەرکردایەتی شۆڕشی ئەیلول و لەگە بەغدا لە خلافدا بوون لە چۆنیەتی تەنفیزکردنی بەیانی 11 ئازار ئاهەنگی تەعارف دەستی پێکرد و ئەمنیش بۆتانی عەزەدین فەیزیە تەنیشتم بوو فاتن ڕەشید مهندسە فاتن لە تەنیشتم بوو لەو دیوەی بوو و کاک جەمیش لەگەڵ بوو یەکسەر هاتە خەیاڵم با مشارەکەی ئەو حەفلەیە بکەم لە بۆتانم پرسی گوتم بۆتان دەمەوێت شعرەکەم هەیە دەبێت بنووسم وەرەقەکەم لۆ پیا بکە وەڵا بۆتان چوو وەرەقەکی پیا کرد قەلەم پیا کرد هەلناو ئەوەی کە لە خەیاڵ بوو نووسیمەوە دوایە بە عەریف حەفلەکەم گوتم دەمێ شعر بخینەوە گوتی وەڵا مەجال نییە گوتم کاکە با مشارەکە بکەین گوتی یەک ڕێگام هەیە لۆت گوتم بەڵێ گوتی ئەمە ئیسراحەتمان هەیە نییە ڕادەوەستین پەردەت لۆ دەکەینەوە وەرە سەر مەسراح سێ سار شعرەکەی خۆت بلێ و تەواو دوایە بڕۆ گوتم باش بەس ئەوەکەم پەردەکەم لۆ بکەوە ئیتر ئەوی کە عایدی من وڵات چووە پشت مەسراح هەر پەردەیان لادا و تەڵەبەکانی هەولێری ئەمنیان دید چەپڵیان لێدا چاوەڕوان دەکەم شتێک بلێم ئەو کاتی شعرەکە بە عەرەبی بوو دەڵێ کوردی ئەنا کوردی ئەنا كردي أنا ثوري أنا كردي أنا وثائر لأبتني لموتنا يا موطنا ترابه قد كحلت لي أعينا رشاشتي أحملها ولا أغمض الجفن أحمي بها بيتا لنا زرعت فيها سوسنا فكردستان مقبرة للمعتدي إذا دنا كردي أنا ثوري أنا ألا تدري أين أنا انظر إلى النصر ترى النصر يجول فوقنا والجبل الأشم في عليائه يحكي لنا والنار من شدتها قد أخذت من بأسنا فلا تفكر أبدا أن تجيء لبيتنا فكردستان مقبرة للمعتدي إذا دنا لوين در سي بيتي دي كم زياد كرت لخورا انتظاري 11 آذار ما ذكرت ب ونفسي وقتيش تسلا قورينيا لقى حكومتك بغداد بسليقي خوم احتمال وزن قافيش وكو شعرك او نبي فوق جبال شامخ الى متى نبقى هنا لانتظار موعد لا يبرز آمالنا فلو تجزأنا مرة المارزان ينقذنا ايتر رنگه هر مقطعك دوزار بقوتي توا لزياتي 5 دقيقة لسر مسرح بم نيو ساعات أمل لسر أو مسرحي بم بس بلو هات مخواري خو عافيكا عميدي شؤوني طلبة كتابيان دكتور كمال خوشناو بيشوازي اللي كردم مصافحة اللي كردم بس قلتي جناب شيء كمني ناسي يتر بينوسكي خوي بيشكش كردمو لو روجوا من الجامعة هر كراكان دا قلت نان كتير ناوي هر يوم تعرفوا اللي قال لك